تایبەت و خصوصی تایبەت تایبەت بۆ کاکە سامانی کامری هاوکاری ئازیز و خۆشەویستمان ژی گیان سوڵتان وریا بە ناوی کاکە دانیار برای بوو کاکە دانیاری خاڵۆزان برای بووکەخان بە خێراتنەڵێ بە سەرجەم میوانە بەڕێزەکانەڵێ هەموو لایەکتان بەخێر بێن. کورە سڵاو لێ بێ دانیار گیان. دەی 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 مامۆ ساوریا. تایبەت و خصوصی بۆ کاکە هونەری خۆشەویست سڵاو لە کاکە هونەر ئەو خەڵاتە بۆ چاوەکانی بووک و زاوا بۆ سەرجەم میوانە بەڕێزەکان هەر بژین.